خاوەنی شاکاری ڕازی تەنیایی ئەحمەد هەردی. ئاخ و داخ و دەرد لە دەست تەنیایی، پەشێوی بێ حەد دەردی بێ دوایی، ئەم سەرسامییە بێ ئارامییە دڵناکامییە کەی کۆتایی دێ؟ ئەحمەد هەردی شاعیر و تێکۆشەرێکی ناوداری کوردستانە و خزمەتێکی گەورەی بە دنیای شیعر و ئەدەبی کوردی و کاروانی تێکۆشانی کوردایەتی کردووە. ئەحمەد حەسەن عەزیز بەگ کە بە ئەحمەد هەردی ناسراوە، ساڵی 1922 لە شاری سلێمانی لە دایک بووە، قۆناغەکانی خوێندنی تەواو کردووە و ساڵی 1941 بووە بە مامۆستا. تاقانە خونچەی باغی ژیانم. زیندوو بکەرەوەی ئاواتی بێ گیانم. ڕۆشن کەری ڕێگەی ژین و مانم. با لە دەستی ژینی پەستی شار و دێ ڕاکەین و ڕوو بکەینە چۆڵ و هەردێ. هەردی هەر لە سەرەتای لاوێتیەوە تێکەڵاوی جوڵانەوەی سیاسی بووە و بە شیعرە ئاگرینەکانی کوانوی خەباتی کوردستانی جۆش داوە و لەسەر شیعرە بەناوبانگەکەی ئازادیخوای کوردین ئێمە زیندانی کراوە و لە وەزیفە دەرکراوە. هەردی ساڵی 1957 یەکەم کۆمەڵی شیعری بە ناوی ڕازی تەنیایی بە چاپ گەیاندووە و ئەو شیعرە جوان و بەرزانە دەنگدانەوەیەکی زۆری هەبووە و زیاتر هەردی ناساندووە و ناوبانگی دەرکردووە. بێجگە لە مەیدانی ئەدەب لە مەیدانی سیاسەتیشدا کاری کردووە و لە ساڵی 1959 لەگەڵ کۆمەڵێک هاوڕێیدا کاژیکیان دامەزراندووە و خۆی بەرپرسی یەکەمی بووە. لە ساڵی 1963 چۆتە ڕیزی شۆڕشی ئەیلوولەوە و هەردەم لە ڕیزی گەلەکەیدا بووە. ساڵی 1992 وەک پەناهەندەیەک لە وڵاتی بەڕیتانیا گیرساوەتەوە. هەردی بە هۆی ئەو توانا ڕۆشنبیریەی هەیبووە وەک موحازڕ لە زانکۆکانی سلێمانی و سەڵاحەدین وانەی ئەدەبی کوردی پێشکەش کردووە. وەک ئەدیب و نووسەرێکیش ئەندامی یەکێتی نووسەرانی کورد بووە و ماوەیەکیش سەرۆکی لقی سلێمانی بووە. سەرباری ئەوەی کە هەردی شاعیر بووە، لێکۆڵینەوەشی لە بواری شیعر و ئەدەبدا کردووە و خاوەنی کتێبی کێشی عرووز لە شیعری کوردییە. بەداخەوە ئەم پیاوە هەڵکەوتووەی کوردستان لە ڕۆژی 29 ی تشرینی یەکەمی 2006 بۆ دواجار ماڵاوایی کرد و لە گردی سەیوانی شاری سلێمانی بە خاک سپێردرا. بە هۆی هەڵوێستی ڕاستگۆیانەی نیشتیمانی و بەخششەکانی لە دنیای شیعر و ئەدەبی کوردیدا، ئەحمەد هەردی وەک ئەستێرەیەکی درەوشاوە لە ئاسمانی وڵاتدا ئەمێنێتەوە. دروود بۆ گیانی پاک و پیرۆزی خاوەنی دیوانی ڕازی تەنیایی. ئەی دیدە پەری بەو دەمە بەو کوڵمە گوڵینە بۆ کەس نییە تا سەر ئەوەرێ ئەم گوڵی ژینە تا سەر نییە ئەم نازە وەها دووری مەبینە ئەو چاوە گەلاوێژە خەڵاتی کە برینە. ئەو زوڵفە کە ئێستاکە دوتوێی عەنبەری چینە، ڕۆژێکی کە دێ تێکەڵی توێی خاکی زەمینە.